بسم الله الرحمن الرحيم بناوي خداي بخشندو مهربان يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل ئەو کەسانەی باوەڕتان هێناوە دوژمنانی من و دوژمنانی خۆتان مەکەنە دۆستی گیانی بە گیانی لە کاتێکدا خۆشەویستی و سۆزی خۆتانیان بۆ دەردەبڕن بەڕاستی ئەوان بێباوەڕیش بوون بەوەی لەلایەن خوداوە بۆتان هاتووە ئەوانە پێغەمبەر و ئێوەش دەردەکەن لە مەککە لەبەرەوەی کە باوەڕ دەهێنن بە خودای پەروەردگارتان ئەمەم بەگوێ بکەن ئەگەر ئێوە دەرچوون بۆ تێکۆشان لە پێناوی من و بەدەستهێنانی ڕەزامەندی مندا بەنهێنی خۆشەویستی خۆتانیان پێدەگەێنن لە کاتێکدا من ئاگادارم بەوەی شاردوتانەتەوە و بەوەشی کە ئاشکراتان کردووە جا هەرکەس لە ئێوە کاری وا بکات ئەوە بەڕاستی ڕێبازی ڕاستی ون کردووە إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء وودوا لو تكفرون هەرکاتێک خوددا نەناسان دەسەڵاتیان هەبێت و ئێوەیان دەست بکەوێت ئەوە دەبنە دوژمنتان و دەست و زمانیان بە خراپە درێژ دەکەن بۆتان بە هەرچی بۆیان بکرێت ئەوانە پێیان خۆش بووە و ئاواتیان خواستووە کە ئێوە لە ئاینەکەتان هەڵگەڕێنەوە لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير خزمان و ڕۆڵەکانتان هەرگیز فریاتان ناکەون چونکە لە ڕۆژی قیامەتدا لە یەکتان جیا دەکاتەوە بەڕاستی خوددا بینایە بەو کار و کردەوەی کە دەیکەن قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم لأبيه لأستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير أي إيمان داران بەڕاستی لە ئیبراهیم و ئەوانەی کە لەگەڵی دابوون نمونەیەکی چاکتان خراوەتە بەرچاو کاتێک کە بە قەومەکەی خۆیانیان وت دوای ساڵەها بانگەواز ئێمە بەرین لە ئێوە و لەو شتانەشی کە لە جاتی خوددا دەیپەرستن ئێمە باوەڕمان بەو دین و ئاینەی ئێوە نییە ئیتر دژمنایەتی و ڕقابەرایەتی لە نێوانماندا بەرپا بووە تا ئەو کاتەی کە باوەڕ بە خودای تاک و تەنها دەهێنن جگەل لەو بەڵێنەی ئیبراهیم دای بە باوکی وتی بێگومان داوای لێخۆش بوونت بۆ دەکەم دەسەڵاتی خوداشم نییە ئەگەر کارە ساتێکت بەسەر بهێنێت اینجا وتی پەروەردگارە هەر پشتمان بە تۆ بەستووە و هەر بۆ لای تۆش گەڕاوینەتەوە سەرنجامیش هەر بۆ لای تۆیە
ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. پەروەردگارە مەمان کە بەمایەی گومڕایی بۆ ئەوانەی بێباوەڕ بوون لێشمان خۆش ببە. پەروەردگارمان بەڕاستی هەر تۆ خودایەکی باڵادەست و دانایت. لقد كان لكم فيهم أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر ومن يتول فإن الله هو الغني الحميد. سوێن بە خوددا بەڕاستی لەسەر گوزەشتە و ژیانی ئیبراهیم و ئەواندا نمونە و پێشەنجێکی چاک هەیە بۆ ئەوەی چاویان لێ بکەن بۆ ئەو کەسەی کە ئاوات و ئومێدی ڕەزامەندی خوددایە و لە ڕۆژی دوایی دەترسێت و حسابی بۆ دەکات. جا ئەوەشی کە پشت هەڵدەکات و شوێن ڕێبازی ئەوان ناکەوێت ئەوە با بزانێت خۆی زەرەر دەکات چونکە خوددا هەر خۆی بێنیازە و شایستەی هەموو جۆرە سوپاسێکە. عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة والله قدير والله غفور رحيم. نزیکە خوددا خۆشەویستی و سۆز بەرپا بکات لە نێوان ئێوە و ئەوانەدا کە دوژمنایەتیتان لەگەڵ کردن لەوان و هەندێکیان باوەڕ بهێنن. هەمیشە خوددا بەدەسەڵات هات هەر ئەو خوددایەش لێ خۆش بوو میهرەبانە چاوپۆشی لە ڕابردوو دەکات. لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. دڵنیاش بن کە خوددا قەدەغەی ئەوەتان لێ ناکات کە چاک ڕەفتاری و دادپەروەری بکەن لەگەڵ ئەو کەسانەدا جەنجیان دژ نەکردوون و دژایەتی ئاینیان نەکردوون و لە شوێنەوارتان دەریان نەکردوون چونکە بەڕاستی خوددا دادپەروەرانی خۆش دەوێت. إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين وأخرجوكم من دياركم وظاهروا على إخراجكم أن تولوهم ومن يتولهم فأولئك هم الظالمون. بەڕاستی خوددا تەنها قەدەغەی ئەوەتان لێ دەکات کە پشتیوانی بکەن لەوانەی کە جەنجیان بەرپا کرد دژی ئاین و دەریان کردن لە شوێنەواری خۆتان و پشتیوانی ئەوانیان کرد ڕۆڵیان هەبوو لە دەرکردنتاندا ئەوەشی پشتیوانیان لێ بکات و خۆشی بوێن جا ئەوانە هەر ستەمکارن. يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهن وآتوهم ما أنفقوا ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهن ولا تمسكوا بعصم الكوافر واسألوا ما أنفقتم وليسألوا ما أنفقوا ذلكم حكم الله يحكم بينكم والله عليم حكيم. ئەوانەی باوەڕتان هێناوە کاتێک ئافرەتە ئیماندارەکان کۆچ دەکەن و دێن بۆلاتان تاقییان بکەنەوە و بە وردی پرسیاریان لێ بکەن سەبارەت بە کۆچ و هۆی هاتنەکەیان. خوددا ئاگادارە بە ئیمانەکەیان. جاگەر زانیتان باوەڕدارن ئەوە مەیان جێڕنەوە بۆ لای مێردە بێباوەڕەکانیان نە ئەم ئافرەتانە حەڵاڵی ئەو بێباوەڕانن نە ئەو بێباوەڕانەش حەڵاڵن بۆ ئەم ئافرەتە ئیماندارانە. ئەو مارەیەی مێردە کافرەکانیان خەرجیان کردووە بۆیان بجێڕنەوە
ئیتر هیچ ڕخنەیەکیش لەسەرتان نییە ئەو ئافرەتانە مارە بکەن کاتێک مارەیان بدەنێ. ئافرەتانی کافر مهێڵنەوە لای خۆتان، واتە مارەیان مەکەن. ئێوەش ئەی ئیمانداران ئەگەر مەسرفێکتان کردووە لە ئافرەتێکی کافردا داوای بکەنەوە، ئەوانیش ئەگەر مەسرفێکیان کردووە لە ئافرەتێکی ئیمانداردا با داوای بکەنەوە. ئەوە حکم و فەرمانی خوددایە کە خۆی فەرمان ڕەوایی دەکات لە نێوانتاندا. خودای گەورەش هەمیشە زانا و دانایە. وإن فاتكم شيء من أزواجكم إلى الكفار فعاقبتم فآتوا الذين ذهبت أزواجهم مثل ما أنفقوا واتقوا الله الذي أنتم به مؤمنون. خۆ ئەگەر یەکێک یا هەندێک لە هاوسەرانتان گەڕانەوە بۆ ناو کافران، لەوە دوات جەنگ لە نێوان ئێوە و کافراندا بەرپا بوو، سەرکەوتن بەسەریاندا، ئێوە لە دەستکەوتی ئەو جەنگە زەرری ئەو ئیماندارانە ببژێرن کە خێزانەکانیان ڕۆیشتون. لەو خودایە بترسن کە ئێوە هەمیشە بڕوادارن پێی. يا أيها النبي إذا جاءك المؤمنات يبايعنك على أن لا يشركن بالله شيئا ولا يسرقن ولا يزنين ولا يقتلن أولادهن ولا يأتين ببهتان يفترينه بين أيديهن وأرجلهن ولا يعصينك في معروف فبايعهن واستغفر لهن الله إن الله غفور رحيم. أي پیغمبر کاتێک ئافرەتانی ئیماندار هاتن بۆلات و پەیمانیان پێدایت کە هیچ جۆرە هاوڵێک بۆ خوددا بڕیار نەدەن، دزی نەکەن، زینا نەکەن، ڕۆڵەکانی خۆیان نەکوژن، هیچ جۆرە بوختانێک نەکەن لە نێوان دەست و پێی خۆیاندا، واتە دوورە پەرێز بن لە هەموو جۆرە خیانەتێک و فەرمان بەردارت بن لە هەموو چاکەیەکدا و یاخی نەبن لێت، جا ئەوە تۆ پەیمانیان لەگەڵ ببەستە و لە خوددا داوای لێخۆشبوونیان بۆ بکە، چونکە بەڕاستی خوددا لێخۆشبوو میهرەبانە. يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله عليهم قد يئسوا من الآخرة كما يئس الكفار من أصحاب القبور. أي أواني باورتان هناوا پشت مەبەستن بە کەسانێک خوددا خەشمی لێگرتون و دۆستایەتیان مەکەن، بێگومان ئەوانە نائومێد و بێهیوا بوون لە پاداشتی قیامەت، هەروەکو کافران نائومێد بوون لە گەڕانەوەی